سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیانی خۆشەویست بەردەوام دەبین لەسەر پێشکەشکردنی وانەکانی فیزیای پۆلی 12 لە ئامادەی کلێڤەری ناحکومی لەوانەیە ئەمڕۆماندا باسی بەندی سێ چوار دەکەین بە ناوی کارلێکە شەپۆڵەکانە شەپۆڵمان ناسی شەپۆڵەکان وەکو تەنە مادیەکان نینە تەنی مادی کاتێک کە تەنێک لە شوێنێکدایە ناتوانێت تەنێکی دیکە لە هەمان کاتدا هەمان شوێن داگیر بکاتن بەڵام شەپۆڵەکان دەتوان لە هەمان کات زیاتر لە شەپۆڵێک لە هەمان شوێندا بیتن لە هەمان ناوەندا بیتن بۆ نمونە ئەو شوێنێک کە ئەم وانەی تێدا دەڵێمەوە ئەو شوێنێک کە ئەتوو گوێبیستی دەنگی من دەبی کۆمەڵێک شەپۆڵی لێیە ژمارەیەکی ئێجگار شەپۆلی ڕادیۆی لێیە ژمارەیەک شەپۆلی تەلەفزیۆنی لێیە شەپۆلی ڕووناکی لێیە، شەپۆڵی دەنگی لێیە، هەمووان لە هەمان ناوەندن. کەواتە کاتێک کە زیاتر لە شەپۆڵێک لە هەمان شوێندا بیتن، ئەو شەپۆڵانە کارلێک دەکەن. جا باسی دوو کارلێکان دەکەین. یەکێک لە کارلێکە شەپۆلەکان باسی بەیەکداچوون دەکەین، بەیەکداچوونی شەپۆڵەکان. و هەروەها کارلێکی دووەمیش باسی دانەوەی شەپۆڵ دەکەین دانەوە دەکەین ئەو دوو کارلێکە باس دەکەین جا دەستەواژەی سەریەکچوون چییە؟ سەریەکچوون بریتییە لە کۆبوونەوەی شەپۆڵە بەیەکداچووەکان کاتێک شەپۆلەکان بەیەکدا دەچن ئەوە بەو کردارەی دەرێن چ لە کۆبوونەوەی شەپۆڵە بەیەکداچووەکان دەڵێن سەریەکچوون بنەمایەکمان هەیە لە بۆ سەریەکچوونی، چونکە کاتێک کە شەپۆڵێک بە ناوەندەدا تێدەپەڕێت، تەنۆلکانی ناوەندەکە دەلەرێنتەوە. ئەگەر زیاتر لە شەپۆڵێک بە ناوەندەکەدا تێپەڕێبێت، زیاتر لە جارێک تەنۆلکانی ناوەندەکە دەلەرنەوە. ئایا فراوانی بەرئەنجام لادانی تەنۆلکەکانی ناوەندەکە چۆن دەبێتن؟ بەپێی بنەمای سەریەکچوون، کاتێک دوو شەپۆڵ یان زیاتر بە ناوەندەکەدا پێکدەگەن، ئەوا لادانی تەنۆکانی ناوەندەکە یەکسان دەبێت بە چ؟ کۆی ئاراستەی ئەو لادانانەی کە شەپۆڵەکان دروستیان دەکاتن. کەواتە لادانی بەرئەنجام دەکاتە چ؟ دەکاتە کۆی ئاراستەی ئەو لادانەی کە هەریەکە لە شەپۆڵەکان پەیدای دەکەن. جا ئەو بنەمای سەریەکچوونە لەسەر هەموو جۆرەکانی شەپۆل جێبەجێ دەبێت، چ شەپۆڵەکە میکانیکی بی، چ شەپۆڵەکە کارۆموگناتیسی بیتن. و دەتوانین سەریەکچوونی شەپۆڵەکان ببینین وەکو لە حەوزی بە مەلەکردن یاخود دەتوانین لە کنە خۆمان تەشتێک ئاو بینین لە هەمان کاتدا پەنجەکانت نوقم بکە ناو ئاوەکەی، هەریەکە لە دوو شوێنی جیاواز پەنجەکان بخە ناو ئاوەکەی دەربینە، واتە شێواندن دروست کرد، هەریەکە لە پەنجەکان شەپۆڵێکی دروست کرد، جا ئەو شەپۆڵانە کە بەیەک دەگەن بەیەکدا دەچن هەندە شوێنان، هەندە شوێن بەیەکداچوونەکە ئێستا باسی دەکەین دروست کرا، لە هەندە شوێنەکان بەیەکداچوونە ناوبرا. کەواتە لێک لە پرسیارەکانی ڕێبەرمان هەیە، دەتوانین سەریەکچوونی شەپۆڵەکان ببینین چۆن؟ لە کوێ؟ لە حەوزی بە شەپۆڵکردن. لە حەوزی بە شەپۆڵکردن دەتوانین سەریەکچوونی شەپۆڵەکان ببینین. لێرەدا بزانە ئەوە شەپۆڵێکە، لێکانەش شەپۆڵێکی دیکەیە. بزانە ئەو شەپۆڵانە سەریەکچوون لە نێوانیاندا ڕوویدایە. و بنەمای سەریەکچوون کە باسمان کرد لە بۆ ئەو شەپۆڵانەیە کە فراوانیان کەمە کەواتە لە فراوانیە کەمەکان ئێستا مە باسی دەکەین مەنهەجەکەی مە لە فراوانیە کەمەکاندایە لە هەموو جۆرەکانی شەپۆل گوتمان بێکداچون ڕوودا ئەو بێکداچون کاتێک ڕوودە لە نێوان دوو شەپۆل یان زیاتر دەبی ئەو مەرجانەمان هەبی دوو شەپۆلە بەیەکداچووەکە هەمان درێژی شەپۆلیان هەبیتن هەمان درێژی شەپۆلیان هەبیتن بۆ ئەوەی بەیەکدا بچن و دوو شەپۆڵەکە کاتێک بەیداچن ئەگەر بە تەواوەتی بکەونە سەر یەکتری بە تەواوەتی بکەونە سەر یەکتری ئینجا شەپۆڵەکان بەیەکدا دەچن جا بەیەکداچوون سێ جۆر بەیەکداچوونمان هەیە بەیەکداچوونەکمان هەیە پێی دەڵێن دروستکەر بەیەکداچوونەکمان هەیە پێی دەڵێن لاوازکەر و بەیەکداچوونەشمان هەیە پێی دەڵێن لەناوبەری تەواوەتی با بزانین بەیەکداچوونی دروستکەر چییە و لاوازکەر چییە و لەناوبەری تەواوەتیش با بزانین چییە بەیەکداچوونەکمان کاتێک دروستکەر دەبێت لە کاتی بێگەشتنی لادانی ئەو تەنۆکانەی ناوەندەکە، ئەها، دەکەونە یەک لا لە شوێنی هاوسەنگیوە، بکەونە یەک لا لە شوێنی هاوسەنگی، واتە لادانی تەنۆکە لە یەک لا بن، واتە گۆشەی نێوان لادانی تەنۆکان سفر بێتن. بزانە ئێستا لێرەدا لە وێنەی ئەلف تەماشاکە پرتەیەکمان ناردووە بەو ئاراستەیەی. پرتەیەکی دیکەشمان ناردیە بە ئاراستەی پێچەوانە. تەمەشا دەکەین لادانی تەنۆلکە بەرەو سەرەوەیە، لێرەش لادانی تەنۆلکە بەرەو سەرەوەیە، کەواتە لادانی تەنۆلکە دەکەونە یەکدا لە شوێنی هاوسەنگی. شوێنی هاوسەنگی کوێیە؟ ئەو خاڵەمان شوێنی هاوسەنگیەکەیتی. کەواتە تەمەشا دەکەین لادانی تەنۆلکان دەکەونە یەکدا لە شوێنی هاوسەنگی ئەو دوو پرتەیە کە بەیەک دەگەن بەیەکداچونێکی دروستکە لە نێواندا ڕوودا جا یەکەم جارەکە لەسەر پرتەی تاقی دەکەینەوە بیشتەکە ئاڵۆز نەبی دوایە لەسەر شەپۆڵیش بەیەکداچونەکان دەبینین کاتێک بەیەکدا دەچن دەبی هەمان درێژی شەپۆلە نەبێ ئەو دوورە درێژی شەپۆل یەکسانن لێرە بەیەکداچون ڕووی نەدا ئێرە لە وێنەی یەکەممان ئەوە ئێستان بەیەکداچون ڕووی دا پێش بەیەکداچون بێکداچوون ڕووینەداوە. لێ کوانەش تاوەکو ئێستا بێکداچوون ڕوونەدا چونکە بە تەواوەتی نەکەوتنە سەر یەکتر چونکە مەرجی بێکداچوون گۆتمان دەبی چ بی بە تەواوەتی بکەونە سەر یەکتر ئێستا دەبینین دوو شەپۆڵەکە بە تەواوەتی نەکەوتنەتە سەر یەکتری بەڵام لێرە دوو شەپۆڵەکە بزانە شەپۆڵی یەکەمان لەگە شەپۆڵی دووەمان بە تەواوەتی کەوتینەتە سەر یەکتری ئەوە ئەو وێنەی لقی جیمان لە کاتی بەیەکداچوونە لە کاتی بەیەکداچوون. بزانە پرتەی یەکەممان تەنۆکەی لەراندەوە پرتەی دووەمیشمان تەنۆکەی لەراندەوە فراوانی بەرئەنجام فراوانی بەرئەنجام لە کاتی بێکداچوونی دروستکەردا دەکاتە کۆی فراوانی هەردوو شەپۆڵە بێکداچوەکە لە کاتی بێکداچوونی دروستکەردا فراوانی بەرئەنجام دەکاتە فراوانی یەکەم کۆ فراوانی دووەم فراوانی بەرئەنجام تایبەتمەندیی هەیە لە فراوانی هەر یەکە لە دوو شەپۆڵە بەیەکداچووەکە گەورەترە. بۆ نموونە ئەگەر هاتوو پرتەی یەکەممان دوو سانتیمەتر بێتن، پرتەی دووەممان فراوانییەکەی چوار سانتیمەتر بێتن، دەبینین فراوانی بەرئەنجام دەکاتە دوو کۆ چوار دەکاتە شەش سانتیمەتر. فراوانی بەرئەنجام لە فراوانی هەر یەکە لە دوو شەپۆڵە بەیەکداچووەکەی گەورەترە. و بەیەکداچوون دروستکەر دەبیتن ئەگەر بکەونە لادانی تەنۆکان بکەونە یەکدا لە شوێنی هاوسەنگبوونەوە جا ئەو فراوانیانە جیاواز بن یان یەکسان بن گرنگ ئەوەی بکەونە یەکدا لە شوێنی هاوسەنگبوون ئەوە بەیەکداچوونەکەمان بەیەکداچوونێکی دروستکەر دەبیتن. تەنها لەو کاتەیدا کە دوو شەپۆڵەکە بە تەواوەتی دەکەونە سەر یەکتری تەنها لەو کاتەیدا بێکداچوون ڕووداتن بەڵام کاتێک کە دوو شەپۆڵەکە لە یەکتری تێدەپەڕن بزانە پرتەکە یەکەممان پرتەکە یەکەممان تێپەڕی پرتەی دووەمیشمان تێپەڕی بە هەمان بەبێ هیچ گۆڕانکارییەک کەواتە ئەوە ئەوە لە کاتی بێکداچوون گوتمان لە کاتی بێکداچوون بەڵام ئەوە دوای بەیەکداچوون دوای بەیەکداچوون یاخود دەکرێت پێت بڵێتن دوای بەیەکگەیشتن لە کاتی بەیەکگەیشتن بێکدا دەچن بەڵام لە دوای بەیەکگەیشتن ئاسایە ئەو ناوەش پێ بڵێن هەر یەکە لە شەپۆلەکان بەردەوام دەبن بەبێ گۆڕان لە پرسیارێکی ڕێبەری هەیتمان دەڵێ ئایا دوو شەپۆڵەکە دوای بێکداچوون پاش بێگەشتنیان چیان لێ بەسەر دێت؟ دەڵێن بەردەوام دەبن بەبێ گۆڕان هیچ گۆڕانێک بزان پرتەیەکمان نارد لە بۆ لای ڕاست پرتەیەشمان لە بۆ لای چەپ نارد لێکوانە دوای بێگەشتن هەریەکەیان بەردەوام بوون بەبێ هیچ گۆڕانکاریەک گۆڕانەکە تەنها لە چ کاتێک ڕوودا لە کاتی بێگەیشتن و بێکداچوونیان ئەو گۆڕانە ڕووداتن بزانە ئێستا گەر شەپۆڵێکی تاقی بکەینەوە لێرەدا شەپۆڵی یەکەممان بزانە شەپۆڵە شینەکەیە و شەپۆڵی دووەمیشمان شەپۆڵە ڕەنگ سوورەکەیە دەبین لە هەر شوێن لە شوێنەکان تەمەشا بکەین دوو شەپۆڵەکە دەکەونە لادانی تەنۆکان دەکەونە لا لە شوێنی هاوسەنگ بوون بزانە لادانی تەنۆکانی لەیەکلا لە شوێنی هاوسەنگ بوونە دەبینین بەیەکداچوونە بەیەکداچوونەکەمان چییە بەیەکداچوونێکی دروستکەرە ئەوەمان شەپۆڵی بەرئەنجامە فراوانی بەرئەنجامەکە دەکاتە کۆی فراوانی هەریەکە لە دوو شەپۆڵە بەیەکداچووەکە با دیسان بە نمونە گۆری بگرین ئەگەر ئەوەندەمان یەک سانتیمەتر بێتن و هەروەها فراوانی شەپۆڵی دووەممان سێ سانتیمەتر بێتن ئەوە فراوانی بەرئەنجام فراوانی بەرەنجام لە بێکداچوونی دروستکەر دەکاتە فراوانی شەپۆڵی یەکەم کۆ فراوانی شەپۆڵی دووەم. فراوانی شەپۆل یەکەم وەکو نمونە وەرمانگرت یەک سانتیمەتر دووەممان سێ سانتیمەترە کۆیان کەین دەکاتە چوار سانتیمەتر. کەواتە لە بێکداچوونی دروستکەر بۆ دۆزینەوەی فراوانی بەرەنجام فراوانی هەر یەکە لە شەپۆڵە بێکداچووەکان کۆ دەکەینەوە. فراوانی بەرەنجام لە هەر یەکەیان گەورەترە. فراوانی بەرەنجام لە هەر یەکەیان گەورەترە. ئەو جۆرە بەیەکداچوونە پێی دەڵێن بەیەکداچوونی دروستکەر. بەیەکداچوونێکی دیکەمان هەیە پێی دەڵێن لاوازکەر. پێی دەڵێن لاوازکەر. بزانین بەیەکداچوونی لاوازکەر چییە؟ ئەو بەیەکداچوونە کاتێک پیا دەبێتن لە بەیەکگەیشتنی لادانە دژ بەیەکەکان، دەتوانین لە جیاتی لادان دژ بەیەکان برێ لادانە پێچەوانەکان. پێچەوانانی چی؟ یانی گۆشەی نێوان لادانی تەنۆکان 180 پلە بێ هیچ فەرقی نییە. کەواتە کاتێک بەیەکداچوونەکەمان لاوازکەرە ئەگەر لادانی تەنۆکانی ناوەندەکەی پێچەوانە یەکتر بن، دژ یەک بن، گۆشەی نێوان 180 بی و فراوانیشیان جیاواز بێ، فراوانیشیان جیاواز بێتن، ئەو کاتی بێکداچوونەکەمان بێکداچوونێکی لاوازکەر دەبێتن و فراوانی شەپۆڵی بەرهەمهاتوو لە فراوانیە گەورەکەی کەمترە، فراوانی بەرهەمهاتوو بەرەنجام لە هەردووکیان بچووکتر نییە، بەڵکو لە گەورەکەیان بچووکترە، لە گەورەکەی بچووکترە. کەواتە تایبەتمەندییەک بەیەکداچوونی لاوازکەر لە ناوبەر چییە؟ دەبی لادانی تەنۆکان دژ یەک بن، پێچەوانە بن. گۆشەی نێوان لادانی تەنۆکان 180 پلە بێ هەمان دەستەواژەیە ئەو زاراوانە. و مەرجی دووەم فراوانیدا جیاواز بوون، شەپۆڵە بەیەکداچووەکان دەبێت لە فراوانیدا جیاواز بن، چونکە ئێستا پاش ئەوەی لەبۆت باس دەکەم ئەگەر لادانی تەنۆکان پێچەوانە بن و فراوانیشان یەکسان بی دەبیتە لەناوبەری تەواوەتی، بەڵام گەر لە فراوانیدا جیاواز بوون ئەوە پێ دەڵێن لاوازکەر. فراوانی بەرئەنجام لە فراوانیە گەورەکەی کەمترە. لە بۆ دۆزینەوەی فراوانی بەرئەنجامیش لە سەرەتادا گوتمان بنەمای سەرێک چون دەرێ چێ؟ دەڵێ فراوانی بەرەنجام لادانی تەنۆکانی بەرەنجام دەکاتە کۆی ئاراستەی گۆتمان فراوانی یەکەم کۆ فراوانی دووەم بۆ نمونە گەر ئەویان بە پرتەی یەکەم دابنێین ئەوەشیان بە پرتەی دووەم دابنێین، ئەگەر نموونەک وەربگرین ئەوەیان سێ سانتیمەتر بی ئەوەشیان بۆ نمونە یەک سانتیمەتر بیتن، تەمەشا دەکەین دەڵێن چێ؟ سێ سانتیمەتر کۆ برا بزانە پرتەی دووەممان بەرەو خوارەوەیە واتە لادانەکەی بە ئاراستەی نێگەتیفە کەواتە فراوانیەکەی سالب یەکە بزانە موجەب جاران سالب دەکاتە سالب کەواتە چی لێتن دەبێتە سێ کەم یەک دەکاتە دوو سانتیمەتر لەوە هاتیەوە فراوانی بەرەنجام دەکاتە گەورەکە کەم بچووکە چکو پێچەوانە یەکترینە لێک دەردەکرێن. جا فراوانی بەرئەنجامەکە لە گەورەکەی بچووکترە. ئەها لە گەورەکەی. گەورەکەمان کێیە؟ سێ بوو. بەرئەنجام لە سێ بچووکترە. ئەگەرنا لە بچووکەکەی زیاترە. کەواتە هەمیشە لە بەیەکداچوونی لاوازکەر فراوانی بەرئەنجام لە فراوانی گەورەکەی کەمترە. ئێستا گەر بە نموونە ڕوونی بکەینەوە دەبینین پرتەیەکمان ناردووە بەرەو لای ڕاست سەرمان ناردووە. پرتەیەکمان ناردووە بەرەو لای چەپ بنمان ناردووە. بزانە لێکوانە بەیەکداچوون ڕوو نەدایە ئەوە پێش بەیەکداچوون ئەوەش هێشتان بەیەکداچوون ڕوویدایە خەریکە بەیەک دەگەن هێشتان بە تەواوەتی نەکەوتنە سەر یەکتری چونکە مەرجەکەمان ئەوەیە دەبی هەمان درێژی شەپۆلەن هەبێ و بە تەواوەتی بکەونە سەر یەکتری لێرەدا بە تەواوەتی کەوتنەتە سەر یەکتری لێرەدا لە کاتی بەیەکداچووندانە بەیەکداچوون بزانە لە کاتی بێکداچوون پرتەیەکمان هەیە فراوانیەکەمان وەکو نمونە ئەوە شوێنی هاوسەنگ بوونەکەیە بە سێ سانتیمەتر دانا فراوانی پرتەی دووەمیشمان بە یەک سانتیمەتر دانا بزانە پرتەیەکی بەرئەنجاممان لە بۆ دەرچوو بەرئەنجام چەند دەرچوو دوو سانتیمەتر دەردەچیتن ئەو وەکو داتایە کە تا بە داتا تێبگەی لە خۆمان ئەو داتایانەمان دانایە کەواتە بزانە شەپۆڵەکە لاواز بوو، زەعیف بوو، لەبەر هەندێ بەیەکداچوونەکەی دەرێن چ؟ لاوازکەر، لەناوبەر، فراوانی بەرەنجام لە فراوانی گەورەکەی کەمتر دەبێتن. پاش بەیەکگەیشتن، دوای بەیەکگەیشتنە ئێرە، دوای بەیەکداچوون، بەیەکگەیشتن، هیچ فەرقی نییە. دەبینین هەریەکە لە پرتەکان بەردەوام بوون بەبێ هیچ گۆڕانێک ئەوا لە بەیەکداچوونی لاوازکەردا. بزان لێرە گەر بە شێوەی شەپۆڵ وەریبگرم، شەپۆڵی وەربگریمنە سەر نمونەک، بزان لێرە ئەوە شەپۆڵی یەکەممانە، ئەو شینەکەمان. سوورەکەمان بە شەپۆڵی دووەم داناوە، تەمەشا دەکەم ئەو شەپۆڵە، شەپۆڵی یەکەم لەگە شەپۆڵی دووەم پێچەوانە یەکترینە، بزانە شەپۆڵی یەکەم لێرە سەرە، لێرە شەپۆڵی دووەمان بنە، دژیەکن. لێرە شەپۆڵی دووەممان سەرە، شەپۆڵی یەکەممان بنە، کەواتە لادانی تەنۆکان پێچەوانەنە، دژیەکن، گۆشەی نێوان سەر و بنی 180 پلەیە. لە فراوانیشدا جیاوازن، بزانە فراوانی شەپۆڵی یەکەممان، ئەوە فراوانی شەپۆڵی یەکەم، فراوانی شەپۆڵی دووەممانە، لە فراوانیدا جیاوازن. کەواتە کاتێک لادانی تەنۆکان پێچەوانە بن و لە فراوانیدا جیاواز بن، بەیەکداچوونێک دروست دەبی پێی دەڵێن بەیەکداچوونی لاوازکەر. بزانە فراوانی بەرئەنجام لە فراوانی گەورەکەی کەمتر دەبێتن ئەوا شەپۆڵی بەرئەنجام دەبێتن. لە هەر کاتێک لە کاتەکاندا فراوانی بەرئەنجام دەکاتە جیاوازی نێوان فراوانی دوو شەپۆڵە بەیەکداچووەکە. جۆرێکی دیکەی بێکداچوومان هەیە پێی دەڵێین لەناوبەری تەواوەتی، لەناوبەری تەواوەتی. بزانین ئەو جۆرە چۆنە. لەناوبەری تەواوەتی یاخود ئەو بێکداچوونەیەک ڕوودەدات لە کاتی بێگەیشتنی لادانە دژبەیەکەکان، لادانە پێچەوانەکان، لادانی تەنۆکەکان کە گۆشەی نێوانیان 180 پلە بی یەک دەستەواژەنە. بەڵام دەبی چ بیتن؟ لە بۆ جیاکردنی لاوازکەری دەبی لە فراوانیدا یەکسان بن دەبی لە فراوانیدا یەکسان بن و لادانی تەنۆکان پێچەوانە بن و فراوانی پرتەکانیش فراوانی شەپۆڵەکانیش یەکسان بن. ئێستاکە بزانە ئەگەر هاتوو ئەگە پرتەیەکی بنێرین بۆ نمونە پرتەیەکمان ناردووە لە کاتی بەیەکگەیشتندا لەگە پرتەیەکی دیکە بزان پرتەی دووەمان هەیە ئەو دووە پێچەوانە یەکترینە، لادانی تەنۆکان پێچەوانە یەکترینە و بۆ نمونە ئەو فراوانیەمان ئەگە پێنج سانتیمەتر بی فراوانی پرتەی دووەمیشمان هەر پێنج سانتیمەترە کەواتە پێچەوانە یەکترینە و و دژ ئاراستە گوتمان یەک دەستەواژەیە گۆشەی نێوان پرتەکان 180 پلە یەک دەستەواژەیە لە فراوانیشدا یەکسانن، ئەو کاتی بەیەکداچوونەک ڕوودا پێی دەرێن لەناوبەری تەواوەتی، چونکە ئێستا فراوانی بەرئەنجام فراوانی بەرەنجام دەکاتە چ؟ فراوانی یەکەم پێنجە فراوانی دووەمیشمان پێنجە بەڵام بنە بە ئاراستەی پێچەوانە، کەواتە لێکیان دەردەکەین پێنج کۆ سالب پێنج موجەب سا دەکاتە سالب پێنج کەم پێنج دەکاتە سفر، کەواتە هەمیشە لە بەیەکداچوونی ناوبەری تەواوەتی فراوانی بەرئەنجام دەکاتە سفر. ئەها لێکوانە بەرئەنجامەکە یعنی لادان نامینێت تەنۆکان نالەرنەوە واتە لەو شوێنێکدا شەپۆڵ نما لەبەر هەندێ پێ درێن ئەو شەپۆڵەمان بە تەواوەتی لەناوچوو یعنی شەپۆڵی بەرئەنجام نما. ئێستا گەر بە چەند خاڵێک تایبەتمەندیەکانی وەربگرین لەوانەیە لە بۆت بێتەوە کام لەمانە تایبەتمەندی بێکداچوونی ناوبەری تەواوەتی نییە کام لەمانە تایبەتمەندی بێکداچوونی ناوبەری تەواوە دەتوانین بەو شێوازانە پرسیارێ بینەوە تایبەتمەندەکانی ئەوێ دەبی لادانی تەنۆکان پێچەوانە بن و فراوانیشان یەکسان بێتن لە پێچەوانە یەکتر بن و فراوانیشیان یەکسان ئەگەر فراوانیان جیاواز بایە پێشووتر باسم کرد دەبێتە لاوازکەر ئەگەر بە یەک ئاراستە بانێ دەبووە دروستکەر لادانی تەنۆکان یەک ئاراستە بێت جا فراوانیان یەکسان بیان جیاواز بی بێکداچوونەکە دروستکەرە لادانی تەنۆکان پێچەوانە بن لە فراواندا جیاواز بوون لاوازکەرە لە فراواندا یەکسان بوون لە ناوبەری تەواوەتیە کاتێک لە ناوبەری تەواوەتی ڕوودا دوو پرتەکە دەی بە تەواوەتی بکەونە سەر یەکتری و فراوانی بەرەنجامیش دەکاتە سفر. ئێستا لێرە گەر وێنەکەی بەردەوام بکێشین، بەردەوامی بکەینەوە، بزانە ئەو پرتەیە کاتێک دێتن لە بەیەکداچوون تێدەپەڕن لە یەکتر تێدەپەڕن، بزانە ئەو پرتەیان بەردەوام دەبیتن بەو شێوازەی پرتەکەی دیکەشمان بە هەمان شێوە بەردەوام دەبیتن بە ئاراستەی جوڵەکەی. کەواتە دوای بەیەکداچوون ئەوە دوای بەیەکداچوون هەر یەکەیان بەردەوام دەبن بەبێ گۆڕان چکە لە ڕێبەرە سەنگان پرسیارێکمان هەیە دەرێ دوو شەپۆڵمان هەیە بەیەکداچوونەکی لە ناوبەری تەواوەتی لە نێواندا ڕوویدات چی دەربارەی دوو شەپۆلەکە دەرێ دوای بەیەکگەیشتن نارێ لە کاتی بەیەکگەیشتن هەتا برێن دوو شەپۆلەکە ناو دەچن ئەگە برێ لە کاتی بەیەکگەیشتن دەرێن دوو شەپۆلەکە ناو دەچن فراوانی بەرەنجام دەبێتە سفر بەڵام دەرێ دوای بەیەکگەیشتن دوای بەیەکگەیشتن دەرێن هەر یەکەیان بەردەوام دەبن بەبێ گۆڕان ئەویان هەڵدەبژێرین. کرداری دووەم لەسەر شەپۆڵەکان باس دەکەین باسی دانەوەی دەکەین دانەوە لە دوو باران باسی دەکەین. لە دانەوە لە لای جێگیر و دانەوەشمان هەیە لە لای بەرەڵا. جێگیر، بەستراو، توندکراو یەک دەستەواژەیە. دانەوە لە لای جێگیر، بەستراو، توندکراو یەک دەستەواژەیە. گرێیەکی توندی لێ دراوە، ئاگادار بە. بەڵام لێرەدا دەتوانی پەتەکە بەرز بیتەوە، نزم بیتەوە. لایەکە سەربەستە، بەرەڵایە. جا بزانین لای جێگیر چۆنە، بزان لێکوانە پرتەیەکمان ناردووە ئەوە پێی دەڵێن پرتەی لێدەر، بزانە دووبارە دەبیتەوە پرتەیەکمان ناردووە ئەوە پرتەی لێدەرە، بزانە کە دەدرێتەوە پرتەکە دەگەڕێتەوە بنێ گەڕاوە، سەرێکمان نارد بەڵام تەماشا دەکەین بن دەگەڕێتەوە، کەواتە گەر سەری بنێرین بن دەگەڕێتەوە، ئەدی گەر بنی بنێرین بە پێچەوانەوە سەر دەگەڕێتەوە، کەواتە لە دانەوەی جێگیر، توندکراو بەستراو، هەڵگەڕانەوە ڕوودەداتن لە نێوان پرتەی لێدەر و پرتەی دراوە. مادام سەرمان ناردی بن گەڕایتەوە، گۆشەی نێوان سەر و بن 180 پلەیە. دوو پرتەکە کە لێدەدرێ ئەو پرتەی کە لێدەدرێ ئەوەی کە دەگەڕێتەوە هەمان فراوانیان هەیە، فراوانیان کەم و زیاد ناکاتن، کەواتە دوو پرتەکە پێچەوانەی یەکترینە و لە فراوانیدا یەکسانن، لە نێوان پرتەی لێدەر و دراوە لە لای جێگیردا ئەوە بەیەکداچوونەکی لەناوبەری تەواوەتی ڕووداتن یانی لە لای جێگیر لە لای توندکراودا فراوانی بەرەئەنجام دەکاتە سفر هەر کاتەک گۆتی لای جێگیر لای توندکراو لای بەستراو ئەوە بەیەکداچوونەکە لەناوبەری تەواوەتیە و فراوانی بەرەئەنجام دەکاتە سفر. لەلای سەربەست لەلای سەربەست لەلای بەڕەڵا هیچ فەرقی نیە بزانە سەرێکمان نارد سەر گەڕاوە سەرێکی دەنێرم بزانە دەکەیتە سەر بەربەستەکە بەربەستەکە بەرز دەبێتەوە هەر هەمان سەر گەڕاوە واتە لە نێوان پرتەی لێدەر ئەوەی دەچی پرتەی لێدەرە ئەوەی دەگەڕێتەوە پرتەی دراوەیە دەتوانین ئەوەی کە دەچیتن پێی دەرێن پرتەی کەوتوو هیچ فەرقی نییە پرتەی لێدەر پرتەی کەوتوو یەک دەستەواژەیە لە نێوان پرتەی لێدەر و پرتەی دراوە هەڵگەڕانەوە ڕوونادات، واتە گۆشەی نێوان پرتەی لێدەر و دراوە سفرە، واتە پرتەی لێدەر لەگەڵ دراوە دەکەونە یەک لا لە شوێنی هاوسەنگبوون. هەر کاتێک دوو پرتە بکەونە یەک لا لە شوێنی هاوسەنگبوون کە بەیەک دەگەن، ئەوە بەیەکداچوونێکی دروستکەر ڕووداتن. کەواتە لە لە بەیەکداچوونی لا بەڕەڵا لا سەربەست بەیەکداچوونەکەت دروستکەرە. جا جاری وایە لە نمونەکەی پێت نارێت جۆری بێکداچونەکەت چییە شێوازی دانەوەکەت پێ دەڵێتن دەرێ لە لای جێگیر یاخود پێ دەرێ لای سربەست لای جێگیر گوتمان بێکداچون ناوبەر تەواوەتیە لای توندکراو وەکو نمونە لە بۆ خۆت خەزنیکەی دەڵێن ئەگەر هاتوو پەتەکی لە ملی کەسەکی جێگیر کەین بە تەواوەتی ناو دەچی دەخنکێتن باشە ئەگەر لایەکەمان جێگیر کرد ئەوە لەناو چوو بەیەکداچوونێکی لەناوبەری تەواوەتیە بەڵام ئەگەر ئەو کەسەی بینین سەربەستی بکەین ئەوە شتەکمان لە بۆ دروست دەکاتن کاتە برێ ئەگەر سەربەستمان کرد لایەکەمان سەربەست کرد ئەو بێکداچوونەکە دروست کەرا جا پرسیارێکیمان نووسیە بۆچی لە لای جێگیر لە لای جێگیر لە لای توندکراو هەڵگەڕانەوە ڕووداتن با بێم زانین لەبەر چ هەڵگەڕانەوە ڕووداتن ئێستاکە لە لای جێژی لای توندکراو تەمەشاکە کاتێک پرتە لێدەرەکەی دەخەینە سەری ئەو پرتەیە دەیەوێ بەهێزێک دەیەوێ بەهێزێک بەربەستەکە بەرز کاتەوە ئەو هێزە چییە؟ هێزی پرتەکە لەسەر بەربەستەکە تەبعەن ئەو لایە توند کراوە جێگیرە بەستراوە ئەو پرتەیە ناتوانێت بەو هێزەی کایەتی ئەو بەربەستەی بەرز کاتەوە بەڵام لە یاسای سێ نیوتن دەڵێن هەر تەنێک بە هێزێک کار کاتە سەر تەنێکی دیکە ئەوە تەنی دووەمیش بە هەمان هێز کار دەکاتە سەر تەنی یەکەم لە بڕدا یەکسان بەڵام لە ئاراستە پێچەوان پێدرێن هێزی کاردانەوە بەربەستەکە هێزەکی هەیە پێی دەلێن هێزی ئەو هێزە پێی دەلێن هێزی کاردانەوەی بەربەستەکە لەسەر پرتەکە ئەو هێزی کاردانەوەی وای لە پرتەکە دەکاتن پرتەکە دەتوانێت هەڵگەڕێنتەوە وای لە پرتەکە دەکات پرتەکە هەڵگەڕێنتەوە کەواتە گەلە بۆ تاتەوە هۆکاری هۆی هەڵگەڕانەوە لە لای جێگیر لە لای توندکراو لە لای بەستراو چییە؟ دەڵێن هێزی کاردانەوەی بەربەستەکەیە لەسەر پرتەکە دەبێتە هۆی هەڵگەڕانەوەی پرتەکە کە پرتەی لێدەر سەر بیتن پرتەی دراوە بن دەبیتن بە پێچەوانەوە ئەگە بنمان بناردبایە هەڵدەگەڕاوە سەر دەگەڕایەوە. لە پێداچوونەوەی بەندی. سێ پرسیارمان هەیە لەسەر بەیەکداچوون. یەک لە پرسیارەکان بزانین دەڵێ چێ؟ شەپۆڵێکمان هەیە فراوانیەکەی ئەو فراوانی شەپۆڵی یەکەممان فراوانی یەکەممان o point سێ مەترە لەگەڵ شەپۆڵی دووەمدا فراوانی شەپۆڵی دووەممان o point دوو مەترە بە هەمان ئاراستە بێکداچن گەورەترین لادانی بەرئەنجام چەندە؟ چۆن بزانین داخۆ چ جۆرە بێکداچوونەکە دەستەواژەکی لای تەمە دەڵێ ئەو دوو پرتەیە ئەو دوو شەپۆڵە بە هەمان ئاراستە بێکداچوونە گوتمان ئەگەر بکەونە یەک لا لە شوێنی ئاوسەک بوون هەمان ئاراستەیان هەبیتن ئەو کاتی بێکداچوونەکە دروستکەرە لە بێکداچوونی دروستکەریش فراوانی بەرئەنجام دەکاتە کۆی فراوانی هەریەکە لە دوو شەپۆڵە بەیەکداچووەکە o point سێ کۆ o point دوو دەکاتە لە دە پێنج مەتر. پرسیاری دووەمان دەرێ پرتەیەک پەتێک لە سەرێکەوە بەربەستێکەوە بەستراوە چەند پرتەیەک بە درێژایی پەتەکە لێدران فراوانی هەریەکە لە پرتەکان فراوانی پرتەی لێدەر فراوانی پرتەی لێدەر o point پازدەیە لە بەربەستەکە درانەوە گەڕانەوە بێ ئەوەی هیچ لە فراوانیەکەیان ون بکەن ئەو دەستەواژەیە مانای چیە ئەو دەستەواژە یعنی پرتەی دراوە فراوانی پرتەی دراوەش هەر دەکاتە o point 15 مەتر فراوانی پرتەکە لە خاڵی چسە پەتەکە چەندە کە تێیدا گەورەترین لادانی دوو خاڵی پرتەکە دەبڕن دەچنە سەر یەک یعنی لە کاتی بەیەکدا چوونەکەدا فراوانی بەرئەنجامدا چەندە جۆری بەیەکداچوونەکەش چییە؟ چۆن بزانین جۆری بەیەکداچوونەکە چییە؟ دەرێ بەستراوە، پەتەکە بەستراوە، لای بەستراو، جێگیر، توندکراو، گۆتمان بەیەکداچوون لە ناوبەری تەواوەتیە. لە فراوانی بەرئەنجامیش مادام ناوبەری تەواوەتیەوە فراوانی بەرئەنجام دەکاتە سفر چونکە فراوانی پرتە یەکەمان o point پازدەیە دووەمیشمان o point پازدەیە لێکیان دەرخەین دەکاتە سفر کەواتە بە دەستەواژەی بەستراو زانیمان بێکداچوونەکەمان لە ناوبەری تەواوەتیە. پرسیاری دیکەمان هەیە پرسیاری سێمان هەیە هەر لە پێداچوونەوەی بەندەکەی بزانین پرسیاری سێ دەڵێت چ دەڵێت لە پرسیارەکەی پێشوودا ئەگەر سەری پەتەکە بەڕەڵا بێت، سەربەست بێتن، ئەوجارە فراوانی بەرئەنجام دەکاتە چ وە چ جۆرە بێکداچوونێکە لە لای بەڕەڵا لای سەربەست گوتمان بێکداچوونی دروستکەرە لە بێکداچوونی دروستکەریش فراوانی بەرئەنجام دەکاتە کۆی فراوانی هەردوو شەپۆڵە بێکداچووەکە پرتەی یەکەمان فراوانەکەی o point 15 بوو دووەمیشمان o point 15 بوو کۆیان دەکاتە o point سێ سیش بنووسین ئاسایە سی سفری پاش فارزەی قیمەتی نییە. لە پێداچوونەوەی بەشیش کۆمەڵێک پرسیارمان هەیە لە پێداچوونەوەی بەشەکەی لەسەر کارلێکە شەپۆلەکانە یەک لە پرسیارەکان پرسیاری 27 ە دەرێ بنەمای سەرێکچوون بەکاربێنە بۆ وێنە کێشانی ئەمانە بۆ نمونە وێنەی ئەوەی بکێشین تەماشا دەکەین لێرەدا لەو وێنەیەدا ئەوە سەرە لێرەش سەرە بن بن کەواتە لادانی تەنۆکان دەکەون یەک لە شوێنی هاوسەنگبوون لێرەدا بێکداچوونەکەمان بێکداچوونێکی دروستکەرە کە دەبی وێنەیەکی بکێشین فراوانی بەرەنجامەکە شەپۆڵی بەرەنجام فراوانیەکەی بکاتە کۆی فراوانی هەریەکە لە دوو شەپۆڵە بەیەکداچووەکە چونکە بەیەکداچوونەکە دروستکرا بەڵام لێرە تەمەشا دەکەین لادانی تەنوکەر دەکەونە پێچەوانە یەکتر بزانە سەر بەرامبەر بە بنە بنیش بەرامبەر بە سەرە کەواتە دژ یەکن وە لە فراوانیشدا تەماشاکەین لە فراوانیدا فراوانیان وەکو یەکە فراوانیان یەکسانە کەواتە ئەگەر لادانی تەنۆکان پێچەوانە یەکتر بێ لە فراوانیشدا یەکسان بن ئەوە بێکداچوونەکەمان ناوبەری تەواوەتی بێ یەک هێلی ڕاستمان کێشایە شێواندن نما لادانی تەنۆکان نما شەپۆلەکە بە تەواوەتی ناو دەچێتن چونکە بێکداچوونەکەمان ناوبەری تەواوەتیە. پرسیاری 28 مان دەڵێ چێ جیاوازی چێ نێوان بێکداچوون دروستکەر و بێکداچوونی لاوازکەر کۆمەڵێک بێکدا جیاوازیمان هەیە لە بێکداچوون دروستکەر لادانی تەنۆکە دەکەون یەک لە شوێنی هاوسەنگ بوون لە لاوازکە دەکەونە دوو لای پێچوان لە شوێنی هاوسەنگ بوون لە بێکداچوونی لاوازکەر مەرجە لە فراوانیدا جیاواز بن بەڵام لە بێکداچوون دروستکەر مادام بکەون یەک لە شوێنی هاوسەنگ بوون جا هەمان فراوانیان هەبێ لا فراوانیدا جیاواز بن کێشەمان نییە. لە بێکداچوون دروستکەر فراوانی بەرئەنجام دەکاتە کۆی فراوان هەریەکە لە دوو چەپۆلە بێکداچووەکە، بەڵام لە بێکداچوونی لاوازکەر دەکاتە جیاوازی نێوان لادانی تەنۆکانی ناوەندەکە یانی فراوانی بەرئەنجام دەکاتە فراوانیە گەورەکە کەم فراوانیە بچووکەکە. لە پرسیاری 29 زۆر قوتابی پرسیاری لێی هەیە پرسیاری 29 دەرێ کام لەم شێوە شەپۆڵانە کە لە وێنەکەدا دیارە شەپۆڵی بەرەئەنجام دەنوێنتن. هەر خاڵێک لە خاڵەکان وەربگرین دەتوانین دیاری بکەین ئایا کامە شەپۆڵی بەرەئەنجامە؟ بزانە کۆمەڵێک خاڵ لە بۆمە دیاری کردیە. لێرەدا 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 کۆمەڵە خاڵ دەکرێت خاڵەکە لە بخۆت دیاری بکەی بزانە لێرەدا لێرەدا ئەو شەپۆڵەمان هەیە لەگەر ئەو شەپۆڵێ لەگە ئەو شەپۆڵێ بزانە لێکە لەوانە بزان لێکوانە ئەوان ئەو دووە هەمان ئاراستەن ئەگەر ئەو بەرئەنجام بیت بەرئەنجامی ئەو دوو وەرگرن دەبوایە فراوانی بەرئەنجام کۆی ئەو دوو شەپۆڵێ بەڵام لێرەدا ئەوە بەرئەنجامەکە چۆمان زانی چکە ئەو دوان پێچەوانە یەکتریا بزان دەکەونە دوو لای پێچەوانە فراوانی بەرئەنجام دەکاتە جیاوازی نێوانیان کەواتە سوورەکەمان بەرئەنجامە ئەگەر لێرە وەربگرین تەمەشاکەم لێرەدا ئەو خاڵەمان هەیە لە بۆ y two ئەو خاڵە خاڵەکە لە y two. ئەو خاڵە خاڵێکە لە y one دەکەونە یەک لا لە شوێنی هاوسەنگ بوون. کەواتە مادام دەکەونە یەک لا شوێنی هاوسەنگ بوون، فراوانی بەرئەنجامەکەیان دەکاتە کۆی فراوانی هەریەکە لە دوو شەپۆلە بە بەیەکداچووەکە، کەواتە y سێ بەرئەنجامە. ئەگەر لەو خاڵی وەربگرین، دیسانەکە y one مان لە بنەوەیە، y two شمان لە ژێر خاڵی هاوسەنگییە. بزانە فراوانی بەرئەنجام دەکاتە لەکەونێکدا لە شوێنی هاوسەنگ بوون، لەو خاڵەدا بەیەکداچوون دروستکەرە، فراوانی بەرئەنجام دەکاتە کۆی فراوانی هەریەکە لە دوو شەپۆلە بەیەکداچووەکە، کەواتە لە هەر شوێنێک لە شوێنەکان وەربگرین هەر y سێ دەبێتە شەپۆڵی بەرئەنجام. پرسیاری سی دەڵێ چ؟ دەڵێ ڕەنج زنجیرەیەک پرتەی دەنێرێت بە فراوانی 24 سانتیمەتر بە ناو پەتێکدا کە سەرێکی بەربەستێکەوە جێگیر کراوە، وا دابنێ پرتەکان دەدرێنەوە بێ ئەوەی لە فراوانەکەیان کەم بکات، واتە فراوانی پرتەی دووەمیشمان هەر 24 سانتیمەترە. فراوانی لە خاڵێکدا چەندە کە تێیدا دوو شەپۆلەکە یەکتر دەبڕن دەچنە سەر یەکتری؟ پرتەکە پەتەکە توند کراوە، توندکراو، ئەها بەربەستی جێگیر، گوتمان لە توندکراو بەربەستی جێگیر بێکداچوون ناوبەری تەواوەتیە، فراوانی بەرئەنجامی دەکاتە سەفەر. بەڵام لقی بادرە ئەو سەرەی پەتەکە کە دانەوەی تێدا ڕوودا سەربەستە. لە لای سەربەستیش گوتمان بەیەکداچوونەکە دروستکەرە، لە بەیەکداچوونی دروستکەر فراوانی بەرئەنجام دەکاتە کۆی فراوانی هەریەکە لە دوو شەپۆڵە بەیەکداچووەکە، فراوانی بەرئەنجامان دەکاتە 48 سانتیمەتر کەواتە بە دەستەواژەی توندکراو و سەربەست زانیمان جۆری بەیەکداچوونەکە چییە. ئایا دەکرێت زیاتر لە دوو شەپۆل ناوەندێکی دیاریکراودا بەیەکداچن؟ بەڵێ. چونکە شەپۆلەکان وەکو تەنە مادیەکان نینە دەتوانن زیاتر لە شەپۆلێک لە هەمان کاتدا لە هەمان ناوەنددا بن شەپۆلی بەرئەنجام پێک دێنین لەسەر بەنداوەکی بە دەبینین ژمارێکی زۆر لەسەر ئەو بەنداوەی لەو شەپۆل دروست دەبیتن هەموو جۆرەکانی بێکداچوونی تێدا دەبینین لادانی بەرئەنجام لە شوێندا چەندە کە بێکداچوون تێدا بە تەواوەتی ناوبەر بێ یەک لە تایبەتمەندەکانی بێکداچوون ناوبەری تەواو فراوانی بەرئەنجام دەکاتە سفر لە کاتی بەیەکداچوونی دوو شەپۆڵ، ئایا دەکرێت لادانی بەرئەنجام گەورەتر بێت لادانی هەریەکە لە دوو شەپۆڵە بەیەکداچووەکە؟ بەڵێ، لە یەک باریدا دەکرێتن ئەگەر هاتوو بەیەکداچوونەکە بەیەکداچوونێکی دروستکەر بیتن. مەرجەکە چییە؟ دەبێت شەپۆڵەکە بەیەکداچوونەکە بەیەکداچوونی دروستکەر بێ. وە دوو پرسیاریشمان هەیە لە هەڵسەنگاندنی بەش، پرسیاری 13 و 14 دوو شەپۆڵ هەمان درێژی شەپۆڵیان هەیە، فراوانی یەکەمیان o point 75 ە، فراوانی دووەمیشیان o point 53 ە، فراوانی بەرئەنجام چەندە ئەگەر بەیەکداچوونەکە دروستکەر بێ؟ مادام دروستکەرە کۆیان دەکەینەوە o point 75 کۆ o point 53 بکەین دەکاتە یەک point 28 چونکە بەیەکداچوون دروستکەر فراوانی بەرئەنجام کۆ دەکرێتەوە. هەمان پرسیار دەر ئەگەر هاتوو لاوازکەر بێ لاوازکەر بێ لێکیان دەدەکەین گەورەکە کەم بچووکە کاتە فراوانی بەرئەنجامەکە دەکاتە o point 22 چونکە لاواز کەرە. لە شێوازی وزاریش ئەو دوو پرسیارانە بۆ دانایە بەو شێوازە هاتۆ لە وزاری دوو شەپۆل بەیەکدا دەچن بەیەکداچوونێکی دروستکەر جۆری بەیەکداچوونەکەمان بەیەکداچوونێکی دروستکەرە ئەگە فراوانی یەکەمیان A بیتن و فراوانی شەپۆلی بەرەنجام چەندە فراوان هەرێکیان A بی فراوانی بەرەنجام چەندە فراوانی بەرەنجام لە بەیەکداچوونی دروستکەر دەکاتە فراوانی یەکەم کۆ فراوانی دووەم A کۆ A دەکاتە دوو A کەواتە لقی C هەڵدەبژێرین نەک A دووجا قوتابیە دەر A دووجا A جاران A دەکاتە A دووجا بەڵام A کۆ A دەکاتە دوو A بەو شێوازە شێ دوو شەپۆل فراوانی دا یەکسانن دوو شەپۆل هەمان فراوانیان هەیە بەیەکداچوونێکی دروستکەری نێوانیاندا ڕوویدایە. فراوانی بەرئەنجامەکە دوو A یە، پێچەوانەی ئەو پرسیارەی. فراوانی بەرئەنجامەکە دوو A یە. ئەوە فراوانی هەریەکەیان دەبێتە چەند؟ فراوانی بەرئەنجام دوو A بیتن، بزانە فراوانی بەرئەنجام دوو A دەرچوو، فراوانی هەریەکەیان چ دەرچیتن؟ فراوانی هەریەکەیان A بووە. کەواتە لێرەشدا لقی D ڕاستە. بەهیوام سوودێکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.